لەم ڤیددیوە باسی ئەو سێچرایەکەین کە ئەگەر لە کاتی لێخوڕینە لەسەر داژووڵی ئۆتۆمبیلەکە داگیرسا واتای چییە بەخشێ و پێویستە چی بکەیت. ئەو چرایان واتای ئەوەیە تایی ئۆتۆمبیلەکە هەوای کەما پێویستە هەوای تێکیتەوە. ئەو لامپایە واتای ئەوەیە بەنزین کەمی کردووە نزیکەی 1970 لیتری تیاماوە واتە ئەتوانی بەردەوامبی نزیکەی تا 70-80 کیلۆمەتر. بەڵام ئەو لامپایە پەیوەندی بە ئۆتۆمبیلی دیزلەوە هەیە واتای ئەوەیە هەڵەیەک هەیە لە مەکینەی ئۆتۆمبیلەکەیە.